سەرۆکوەزیران عێراق لە بایەخی پێکهێنانی گەورەترین هاوپەیمانی کەم دەکاتەوە و ڕای دەگەیەنێت مەرج نییە هەموو لایەنە سیاسییەکان لاوپەیمانیەتێکی گەورەدا بەشدار بن، بەڵکو ئەوە گرنگە کە زۆرترین لایەن سەرۆکوەزیران هەڵبژێرن. حەیدەر ئابادی سەرۆکوەزیرانی عێراق لە وتاری هەفتانەی خۆیدا ڕایگەیاند ململانێ لەسەر وەرگرتنی پۆستەکان ناکەن، بەڵکو دەیانەوێت وڵات نەکەوێتە بۆشایی دەستوریەوە. ئابادی داوای لە لایەنە سیاسییەکان کرد بە زووترین کات کۆ ببنەوە ڕێک بکەون، چونکە تێپەڕینی کات لە بەرژۆندی هیچ کەس و لایەنێکدا نییە. سەرۆکوەزیرانی عێراق داوای لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان کرد پەلە بکەن لە ڕاگەیاندنی کۆتایی ئەنجامی هەڵبژاردنەکان بۆ ئەوەی پرۆسەی سیاسی بەڕێرەوی یاسایی خۆیدا بڕوات و پەرلەمان یەکەم کۆبوونەوەی خۆی گرێ بدات و لیژنە و دەستەکان پێک بهێنرێن و حکومەتیش دابمەزرێت. لەبواری بنبڕکردنی گەندەڵی لە چوار ساڵی دەسەڵاتی ئەم کابینەدا نزیکەی 5000 کەس لە بەرپرسان ڕوبەڕووی دەستەی نەزاها و لێپێچینەوە کراونەتەوە کە لە ناویاندا ژمارەیەک وەزیر و بەڕێوەبەری گشتی هەیە. لەو ژمارەیەشدا ئێستا 300 بەرپرس لە لایەن دادگاوە بە سزای خۆیان گەیەنراون. ئەمەجگەلەوەی تا ئێستا زیاتر لە 3000 بەرپرس لە پلەی جیاواز دەستگیر کراون و لێپێچینەوەیان لەگەڵدا کراوە. لە نوێترین ڕووداویشدا بە تۆمەتی بەفیڕۆدانی پارە لە ژمارەیەک پرۆژە هەردوو وەزیرانی پیشەسازی و پەروەردە و ژمارەیەک لە بەڕێوەبەری گشتی ڕوبەڕووی یاسا و لێپێچینەوە کراونەتەوە.